ئەم کاتەتان باش خۆشویستان با بیکەم بە کوردی بلۆگی کوردی هەر بەردەوامە هەتا نم کردو بە ئینگلیزی تۆڵەی چی ش بکە بە ئینگلیزی من بە کوردی قساکەم زۆر برادرم هەیە ئەڵێن کاکە ئێمە هیچ شتێ ناگەین لە بلۆگەکانت بەس هەر خۆشە سی بلۆگەکان تەکەین تکای بیکە بە ئینگلیزی یا سویدی بێ دڵی هەم کەسێ ڕازی بکەم وەکە میری بەڵێ چاوان خان ئەم کاتەوە باش ناوە چییە ناوم چاوانە چەند ساڵی بیست و دوو بابەکە چەند ساڵە نۆ مانگە چەند هەفتەی ماوە یەک هەفتە یان دوو هەفتە ئینشاءاللە بە سەلامەتی بەخۆشی ئێمە لە قەناتی چاوان هێمنەوە پیرۆزبایی و لێکەین هەر لە خۆشییا بی ئینشاءاللە زۆر سوپاس جا خۆشەویستان زۆر پرسیارتان کردبوو مناڵەکەتان بووە کەی مناڵەکەتانە بێت تقریبان دە ڕۆژ دوانزە ڕۆژێکی ماوە لایک و سبسکرایب کەناڵەکەمان بکەن بۆی ئاگاتان لە ڤیدیۆ بە هێرکاتی ڤیدیۆی تازەماندانە من و هێمە زۆر سترێسین هەموو ڕۆژێ بیرەکەی ناوانێ لە کێ چێ لە کامانە چێ بەس من تاکیدم لە هێمنە چێ بۆیە هەر کوڕەچێتەوە سەر باوکی زۆر عایلە بینی و ماوە بووە بەڵێ ئەتر مۆتازە مەشغوڵم حەزەکەم پارکینگ بدۆزمەوە بۆ بورن هاتیم بۆ سەر بەحرەکە ئەمڕۆ جۆ خۆش بوو تۆڵی پارکینگ هەبێ تۆڵی ئەوە بڕادەری ڕادەری وانە شتە دەکەێنێ بە پێی بڵێم های سەر شەڕ ئوت بۆ ئەویش ناڕۆژ دەبێ سەبگەڕینەوە بۆ دۆ شکور پارکینێکمان دۆزیوە ئێستا هاتیم بۆ ئۆهۆس بۆ بەحرەکە پڕە لە خەڵک ئەمڕۆ هەر پارکین نەماوە بە سێریکن سارکەمان لەیە ڕاگرتو خاڵی دیار مەلاکەی ئافی گەرمە زۆر باشە ئێستا بێ چاوان ئەم هەموو بڕوا بە پێ دای کوتێ کەی بووم شێنە نەخۆشە بە پەفیل بێ یەکتە دانیت و مەلاکی ئای پێشی سارون نییە ئەو شوقە خۆشانە تازە دروستکراوە لێرە ئەو بەر ناکەوێ ئەمە ئیتر بانەچینە ناو پڵی مۆزوعاتەوە وە هەمووی فاڵ کەوتووە بە کەڵک نایە بۆ ڤڵۆگ جەماعەت بیرتانە لە ڤڵۆگێکە ئێرەمان پشاننان زستان بوو ئێستا خەڵکی لێیە خۆشویستان ئەوە من و چاوان ئێستا هاتووین بۆ پیچەرێک مامۆستە چاوان برسی بوو ئەمە پیچەرێکی تازەیە تەقیەکەێنەوە ناوی پیچەریە بوودنە
سەرژوورەکەی مناڵەکە چاکەم ئەمڕۆ ئیترە هەمووی مەزبووکەین لە برەی تقریبان دە ڕۆژێکی ماوە ئیشەڵا لە دایکە بێت. ئێستا پیشانتانێم کە ژوورەکەی چۆن دەرچوو. ئێستا ئەمان بۆ هاتووە ئەم کەژاوەیە بۆ سەر سیستەمەکە دایانێم ئەبێ لە سەقفەکە کونکەم و ئەمە هەکەم مەناو سەقفەکە و دوایی ئەوە هەڵواسم شانتانێم ئێستا. مش كرسينا وساركيتي أبي تربي بين سارك وبو حاضر به ئەمەش جانتای خستخانەی حازرمان کردووە. ئەمەیان شتی خۆمی تیایە، دوو مەکسی فەرەخی ئاوی تیابێ، مۆرەقی خستخانەی بێ کە ڕۆژمە ژوورەوە پێم بێت، ئەمەشیان شتی بەبەکەی تیایە، شامپۆی جسم و شامپۆی سەر، کلێن سیتار، ورچەگی. اما نج رونه دو نوع رونه یکی کن شلا یکی کن کورونی چشت وایا نسرا بولارق که ابه پیم بیت اوه اگل دای بی ام کلاوه ام بدله و ئەم چاکەتە ئەگەر سارد بێ ئەم کلاوسپیە لەگەڵ ئەم قاتەیە ئەم بەدلێ ئەوەش وتم باپێم بێ لەگەڵ ئەم بیجامەیە و ئەم کلاوسپیە ماشیان چرچەفێکە پێیت گەرمیشە ئێستا بەزیتر جێی سویدە گۆڕێنەکا سارد بێ ئەمەمە جوانش تر شتەکانم بەم شەوەی حازر کردووە لێرەشا ئەم زنجیرە شتەکانی خۆم داناوە سابوون و تەوقە و کلێنسی و شک و شامپۆکانم کردۆتە ئەم قوتوانەوە کرێمی دەموچاو ئەمەشیان هەر شامپۆیە سابوونە حەیاتەکەی و
تشتەکانم بم شێوەیە دانەوە. شانەیەکی بچووکیش. اینجا چاوان ئەو ڕۆژێک دوان کێ ناڵێ سێ چوار ڕۆژی دیابێت یا بەیانی ببێت نشتم لەو هەستە سەیرە بەڕاستی خۆشەویستانم ئەمەش ئاخری ڤیدۆکە بوو. وادارم بەدڵتان بێت. کاتێکی خۆش. بای بای.